ئێرە ئەو بازاڕە بوو چەند ڕۆژێک بەر لە ئێستا جممەی دەهات لە کڕیار و فرۆشیار، بەڵام ئێستا خاوەن دوکانەکان هاتوون دەرگای بازاڕێکی پڕ لە خۆڵ و خاشاک بترازێنن کە ڕۆژی شەممە گڕی گرتوو سەرمایەی خاوەنکارەکانی بە بەهای 1 ملیۆن دۆلار بە تەواوی سوتاند. لیژنەیەکی ئەمنیش لێرەیە و دەیەوێت زیانەکانی ئاگرەکە بە وردی بخەمڵێنن. زەرەرمەندانیش داوای قەرەبوو دەکەن. ئەو قەیسەری ئێمە ببێتە نمونە بۆ قەیسەرەکانی کە کە مەرجی بەرگی شارستانی تێدا نەبوو بتوانن لە قەیسەرەکانی تردا پەیڕەوی کەن. ئەوەی ئێمە تازە ڕوویدا و ڕۆیشت ناکرێت لەسەر شتیشی ڕۆیشت و قسە بکەین، بەس میمێ لەسەر داهات و قسە بکەین کە بتوانین چاو بە قەیسەری و بازاڕەکانی کە دابشڕینەوە کە مەرجی شارستانی تێدا نەبێ بیکەنە واجب لەسەریان مەرجی شارستانیتان تێدا داواکاریمەوەە لە حکوومەت هەتا بکرێ قەرەبوومان بکەنەوە. بەڕاستیمە هیچ شتێکمان نەماوە. من 4 دوکانم هەبوو، شەریکێکی کەشم هەیە بە ناوی کا کشتیوان کە شەریکین پێکەوە. هیچ شتێکی وامان بۆ دەرنەچووە لە سەدا 80 بۆ 90 ئەشیاکانمان سوتاوە. ستی زەرەرەکان دیار نینە لە بەرەوەی هیچ شتێکن لێک جیانە کردوێتەوە. ئێستا بڵم بە تەقدیر چەندە، بەڵام زیاتر لە 20 دەفتەرە. ڕوون بۆتەوە هۆکاری ئاگرەکە شۆرتی کارەبا بووە و تەبێژی بەرگری شارستانی ڕاپەڕینیش دەڵێت چەند بازارێکی تر لە شاری ڕانیە هەیە مەترسی ڕووداوی فراوانتری لێ دەکرێت. سەبارەت بە قەرەبووکردنەوەی خاوەن دوکانەکانی ژووتی خەمڵاندن بۆ زیانەکان دەکەین و بە ڕاپۆرتێک ڕادەستی لایەنە پەیوەندیدارەکانی دەکەین. بەداخەوە ئەم بازارە تاکو ئێستا مۆڵەتی بەرگی شارستانی نەبووەوە. بازاری هاوشێوەشمان زۆر، ئێمە وەکو بەرەبەراتی بەرگی شارستانی ڕاپەڕین قایمقایمە ئاگادار کردووە، ئیدارەمان ئاگادار کردووە کە بۆ نمونە بازاری دۆلار و بازاری کۆنەفرۆشان لەناو ڕانیە مەترسی زۆرە لە کاتی دروستبوون زیانی گیانیشی بەدواوە بێت. قەرەبوو پەیوەندی بە ئێمەوە نیە، ئێمە تەنها خەمڵاندن بۆ ڕووداوا دەکەین. بزانین بای چەند هاوڵاتیان بخاوەن پیشەکان زیانیان پێگەیشتووە و بە ڕاپۆرتێک سەری خۆمان لێ ئاگادار دەکەینەوە. دوانی وەڕۆی ڕۆژی شەممە ئاگرێکی بەرفراوان لە بازارێکی شاری ڕانیە کەوتەوە کە تایبەت بوو بە کڕین و فرۆشتنی مۆبایل. ئەگەرچی ئاگرەکە زەرەری گیانی بەدواوە نەبوو، بەڵام تەواوی سەرمایی کاسبکارانی بازارەکە لە ناوچوو. ساڵانە و بەتایبەت لە وەرزی هاویندا کەوتنەوەی ئاگر بە هۆکاری جیاواز زەرەرێکی گەورەی مادی بەدوای خۆیدا دەهێنێت. هێزا ئەمنیەتای بەدمەندەکانیش دەڵێن گەر خاوەنکارەکان ڕێنمایەکانمان جێبەجێ بکەن، ڕوبەڕووی کارەساتی لەم جۆرە نابینەوە. ئاراز ڕەسوڵ، کەناڵی ئاسمانی پەیام، ڕانیە.